لبر چاونەگرتنی سکالا و تانای شش لاینەکەی هەرێم لەلایەن کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراقەوە دۆخەکەی لە سکالا و ناڕەزاییەوە بردا بڕیاری کشانەوە لە پرۆسەی سیاسی عێراق. هەرێک لە بزوتنەوەی گۆڕان، کۆمەڵی ئیسلامی، بزوتنەوەی ئیسلامی، یەکگرتووی ئیسلامی، حزبی شیوعی و هاوپەیمانی بۆ دیموکراسی داوا دەکەن ئەنجامی هەڵبژاردنەکە هەڵوەشێتەوە و هەڵبژاردن دووبارە بکرێتەوە. دەستگای هەڵبژاردنی ئەو شش لایەنە سیاسیە ناڕەزایەتیەکانیان گەیاندا نوێنەرایەتی نەتەوە یەکگرتوەکان لە سلێمانی و جەختیان لەوە کردەوە ساختەکاریەکی گەورە لەو هەڵبژاردنەدا کراوە و ئەنجامەکەشی ڕەت دەکەنەوە. داوا دەکەین نەتەوە یەکگرتوەکان ڕۆڵی گەورە بگێڕێ لە هەڵوەشاندنەوەی ئەنجامەکان و کارێک بکەین کە نوێنەرایەتی ڕاستەقینە جێگەی نوێنەرایەتی ساختە بگرێتەوە. کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق ئۆفیسی سلێمانی بە تایبەت بەڕێوەبەری گشتی سەرەڕایکارەکەی بێلایەن نییە و بە تەواوی لایەندارێتی بۆ یەکێتی نیشتیمانی کوردستان کردووە. بە هیچ شێوەیەکی ئێمە ئامادەنین ئەو بێباەخەی و ئەو بێڕێزی بەرامبەر دەنگدەرانی کوردستان ئەکرێ قبوڵی بکەین و وەکو ڕەدی ئەعتیبارێک بۆ دەنگی دەنگدەرانی کوردستان و دەنگی لایەنە سیاسیەکان لە هەرێمی کوردستان، حتی بە دەنگی ئەوانەش کە دەنگیان بە ئێمەمانان نەداوە بۆ ڕێزگرتن لە ئیرادەی خەڵکی کوردستان، بۆ ئیرادەی خەڵکی کوردستان وەکو نانەکەی، وەکو موچەکەی، وەکو ژیانەکەی، وەکو ئایندەکەی زەوت نەکرێ، ئێمە بڕیارمان دەکەن ناچینە پەرلەمانی عێراق و بایکۆتی پرۆسێسی سیاسیەکەین لە عێراق. چکە پێمان وایە ئەوە لایەنی کەمی ئەعتیبار و جێرانەی و ڕێزە بۆ خەڵکی کوردستان. ئەو شش لایەنە باز لەوەش دەکەن سکاڵایان لە لای کۆمیسیۆن تۆمار کردووە، بەڵام تا ئێستا کۆمیسیۆن وەڵامی نەداونەتەوە. جەخت لەوەش دەکەنەوە ئەگەر بێت و کۆمیسیۆن ئەم سکاڵایەنە یەکلایی نەکاتەوە، ئەوا سکاڵا لەسەر ئەویش تۆمار دەکەن، چونکە کۆمیسیۆن بەرپرسە لە نەزاهەتی هەڵبژاردنەکان. ئەگەر کۆمیسیۆن نەچۆ ژێرباری هەژمارکردنەوەی ئەو دەنگانە بە دەست، خوازیارم کە کۆمەڵی ئیسلامی و ئەو شش لایەنەی کە بەڕەسمی بەیاننامەی ناڕەزاییان دەرکردووە مقاتای عملیە سیاسی بکەن لە بەغدا. بە دڵنیاییەوە ئێمە داوای سەر لە نوێ هەڵبژارد پرۆسەکەکەین، هەڵبژاردنەوەی پرۆسەکەکەین لە هەرێمی کوردستانە بەتایبەتی لە هەرێمی کوردستان و ناوچە جەنەوەکانیش، و ئەگەر حزب و لایەنەکان ئەوانەی کە لە ئێستایان ناڕازین بۆ مێژوو ئێڵێن، ئەگەر هاتوو لە پرۆسی سیاسی عێراق نەکشێنەوە، مایی شەرمەزاری پێویستە خەڵکی کوردستان لیان قبوڵ نەکەن. خۆی ئێستا ئێمە یانی داواکاریمانەوە نیە بەدەست بژمێردێت، چونکە دوای ئەوەی کە سندوقەکان دزێنران لەلایەن میلیشیاکان یەکێتی و پارتیەوە لە سەر تاسەری کوردستانە، بۆیە بڕوامان بە هەژمارکردنەوەی دەستیژ نەماوە، بەڵکو تەنها داوای ئەوە ئەکەین کە ئیعادەی ئینتخابات لە سێ پارێزگاکەی هەرێم و لە شاری کەرکووک بکرێتەوە. لاخۆیەوە سکرتێری حزبی سۆسیالیست دیموکراتی کوردستان تاکیدی لەوە کردوەتەوە بامو جۆرێک ئەنجامی ئەم هەڵبژاردنە ڕەت دەکەنەوە و بە هیچ شێوەیەک سازش لەسەر دەنگە دزراوەکانیان ناکەن. لاخۆیەوە نێچیرڤان بارزانی سەرۆکی حکومەتی هەرێم ڕایگەیاند نیگەرانی شەش لایەنەکەی هەرێم بە جددی وەردەگرن و داوەشی لە کۆمیسیۆن کرد بە جددی کار لەسەر ئەو سکاڵا و نیگەرانیانە بکات. برێرە لە دوو ڕۆژی داهاتوودا کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق ئەنجامی کۆتایی هەڵبژاردنەکە ڕابگێنن. لە کاتێکدا تانەی هیچ لایەنێک تا ئێستا یەکلایی نەبووەتەوە.